والله إلا سيري يما إساكي بو يما بو عيبي أقر بو يكينا وشتيكي ناشينا وقاي قورة دايناوا إنجا بو حموشيكي بو حمونا خوشيكي جو ثلاث بيا باشا نقرش فدوا طالة سبيا كانتان هريكي تشيروكي بلا خوي أقري أقا بس بيتي مينتو جوانترا بلا بس بيتي مينتو جوانترا هر هر سبيا جوانا سر أي بوتي زورك لبياوان سميل وريش وقرجان رشا كانوا والله بلم شيدرا وارزي خوانا وزوقي خوانا خوان غنجا كانوا تازا غنجا بينو يا موتا شي نصال وتا زمان غنج بينو انه والله جا اشتي كي شي بيانو ديارك بير نو خوان نكر غنجا كانوا بو منا زانو وشي بتماي تشن تازا تازا توال رخصار مامي جان السلام عليك شلونك باشا نعم بخير بجد سارف مان هي هدوايا بدني شملاتو ام قجا سبيك اشتا هشتو دتا وا هل يك طالي تشيروك يا كا هدوايا هش نو يبم شو هذا باش تريان بويا اخي كيدو بويا غايبة بويا ما اما بويا بدروز نازانين من شل صار ما مصابهم عيب يا ساسر بويا اخ كمو تمن كجيش حد يخوي حد يخوي تي تشون دروز بباب بي هیچ پیش نکه با بای آخردن انسان گنج نبیه تو سروشی دنیا و طبیعت و انسان وای تو تا ما بس لو پیوانی کارش استنال یا رش اکنون چی ما بس من بدجوانی نازنم بدجوان نه تا پیش شما آنی که کجش نمرحله هیا هیا گنج و با طبیعت خرجی سپی به اول نوعش تا برام که کوتی تمنه و نشانی پیری دیاریه هیچ پێویست ناکاو بن بە ڕاستی نازانمەوە پێناسە پیربوون نا پیربوون تەنامە بەس قژ نییە قژ نییە هەرسووکەوت و گفت و لفت و تێکەڵاوی خەڵک و ڕۆشنبیری ئەوە ئینسان هێڵێتەوە بە شێوەی گەنجی بەڵام هەشە مۆسپیەکە تەقریبەن تەعبیر لە پیریەکە أبد قد بو أخي شبنك لو بيام عيبيشا بيام جواني أوا إساكم مولا قلت هي أخوان قجيان اعتادية بالام أتن قجيان بابو ياخ ما شو برنجي يكن خولا ميشي يكن فدواني خلقي أسا لم نالي وبير أبي هو أخلاقي إنسانة إنسانة بنا بير بون با إنسان لم نالي شو بير بي قيت شاك ونشانيك خو جواني إنسانو هيبتي انسان بدا مشاو سرو خجنيه نجواني انسان ونجواني افرد بدا مشاو خجنيه بهر سوكوتا بقبتو لفتا بخور روشتا جواني انسان لوانا ادرك لجواني دا مشاو سرو خجوانا ادرناك لطرني بيرم لنيش تازا هستن بكردوان والله شتي طبيعية لا خواهات وخوشة شتي جوانة بس من هاتو زي تشوريكم بكريم خلك يا لتمني تو يا قش بويا كاتو تدواني ام طالة سبيانة با سبيتي خوي بمينتو جوان ترى برا والله وقارة وجوانة هموش تيجيش بعمري خوي وبزماني خوي خوشة وانيا خاصة نبي بشخص وحفتها ساعة مرش كدنا ويوتي ما شاء الله قجد بوياك نكروتو والله من دور وزور كش قدرك ساود ما زك من فجاه صالوام ده وظيفه شابو مهرواب ومحزم ليك دوا شتي انا قي جوان هر جوانه سازلام يوم روتي يوم قلت يا بيخاتو تما ينو بيستوله قولي يا ولا خوي شتي جوانه هاشتك مقابله كدري بيكرايو جوانه كدوكاس وسيكاس دري بيكرايو بيكني خوشة خلقي خوش بي خوشة أي طبعا أنا والله من تلو بيان صالة وظيفة أبو مرزي هم كسم قلتوا شارك أي خوم خوشة بي خلقي كم خوشة بي أنا أخي جوانا شتيكي جوانا زا قنز بي بي بو ياخ كرنوي قش شتيكي جوانا بو تمني يعني بو بياو بي بو جن بيت يعني تولا قلواي قش يخوت بو ياخ كيتوا والله يخوي بس رنجي رش نابيت بو بياو رنجاني كأبي أخنا أبيت ليبر اعتيادية وكو شرع اگر وكو شرع حسابي كي
قژە ڕەشەکە نا بەس قژی قاوەی و ڕەنگەکانی کە ئەبێت لێی بیت. بگومان کاتێک قش بۆیاخەکرێتەوە بە مەبەستی جوانکاریە بۆ ئەوی جوانتە دەرکەوی گەنجتر دەرکەوی، بەڵام پێت وانە قژی سپی هەر بەسپێتی بمێنێتەوە تاتایی یعنی بۆی دەرکەوێت کە تۆ بەرەو تەمەنێکی تر ڕۆشت. بەڵێ بەڵێ ڕاستە، قژی سپی ئەخۆی خۆ نیشانەیەکە لە نیشانەکانی خوا، ئەو مووەسپی کە دەرکەوە خی گەورە کەسێکی خۆشەوێت کە مووی سپی لە قژیاوێ و شەرم لە خوا بکە. چۆنن باشن؟ تا چۆن لەگەڵ ئەوەیە کە قژ و سمێڵ یاخود ژنان بتوانن قژی خۆیان ڕەش بکەنەوە یان ڕەنگێکی تری بکەن؟ ئازام تۆ خۆ سمێڵ ڕشکەوە پێت چۆنە؟ وەڵا شتێکی عتیادی چییە؟ ئەمە بۆ خۆشی ئەکرێت یان وەکو وڵی من لە پیری نەجاتم بووە؟ وەڵاهی بۆ زەوقە و لە پیری بەرەو پیری ڕێت، بەڵام بۆ دڵی خۆما خۆشەکرێت بۆ یاخەزی. ئەگەر یەکی قژی خۆی سپەسپێتی ئێڵێتەوە ئەڵێ من ئەمەوێت لەگەڵ تەمە نابڕۆم، تۆ پێدوانیە ئەمە ولایەوە؟ بەڵێ بەڵێ لاماوە، خۆشتەکە دیارەوە کابرا حیا لە سڵات دیارە سەر سپیە بۆ یاقی کردووە، ئێستا هیچ بەجارێکی درۆی تیاری بیکەیت. کەواتە گونجاوە تیاوان و ژنان قژی سپێتی خۆیان نێڵن؟ بەڵێ بەڵێ، بە هی خۆیان بەرەژی خۆیانە چی لێکرد با لێ بکەن. سپیەکانی قش هەریەکەی چیرۆکێکە کاتێکە دەر ئەەکەوێت با چ بە بۆ بەسپی وەڵی تر وا هەستەکە بە ڕشەکە جواتە من قشە بهینە ماشو برنجە حەزەکە بەیان نەسمە مووی سیپی بوو بێت، بەڵام بۆکو باش برنجەکە حەزی دیداکەم حەزەکەم بۆیان حەزی لە پیرە وەک ئەوەی ئەڵێ ئەو کەسی خۆی لەو بوارە حەزی لێنێ ئەوی لە بووینەکەی ترایەوە. ئێستا من سپیتە حەز ناکەم تیاوێت، حەزەکەم هەمووی ڕەش برادری شمێ هەمووی ڕەشە حەزەکە سپیتیاە. بۆچی حەزەکەن یعنی پیری ئەوە نەخۆشە ئەوە نە چێژبەخشە؟ نا ئێستا بڵین ئەو کەسی لە بوارەکەی لەو تەمەنی خۆیەتی حەز بە تەمەنێک ترەکە، ئەو گەنجە حەز بە پیر بوونەکە هەڵە بزانام چۆن پیرەکە ژەڵی حەزەکەم گەنج ببمەوە تر ئەوێ. شکە خۆیان قژیان تاڵی سپیتیایە گەنجیشن ئەچەند ڕشیەکەنەوە بۆ نۆکو تۆڵی حەزەکەم قژم ئەو سپێتی تیانە بێ، بۆچی ئێمە فێر بووین دەستکاری سروشتی خۆمانەکەین؟ وڵی بڵێم ئەوە هەر بۆ جوانی یعنی ئێستا من ڕەشیەکەمەوە لە بەرەوەی جوانە یعنی ئاجاری وایە بەدڵم نی ڕەشیەکەمەوە ئەویش ئیواشە ڕەشە حەزەکە سپی گۆڕانکاری لەینە کام شێوەی و لێو جوان بێ تو ئەوە یوانی قش بۆ یاخ بکرێتەوە جوانە. وەڵی جاکە قش بووە ئەمە شتێکی شتێکی ناوشەتحیە بڵێ بۆ لەبەرەوەی ئەمە خوا سەرروسی سپیکە دوێن ئەمە نەخشی خوایە ئێمە فێڵی لێ دەکەین فێڵیش خوات فێڵ ناگرێ وە یەک دوو خۆ من لە دنیادا قەت قژم بۆیەک نەکردوێتەوە یان بڵێن فێڵم تا خوا وای ئمە نەخشی خوایە وایە وایە تەبیعەتە بازێک دەیکە نێساژنی ێساگە بۆیاخکردنەوەە جوانە بڕیتەوە جا ناشیرن نیە بەڵام ئێستی وایە حەیب نەبیعفرەتی وا قژیشی جوادەرەکی بەڵک بەڵەکی دەکاو نازانم دەرمانێتکە بەی هەرەکاو بەی خۆشی ڕازی نییە لە پڕەنگی پیریم لێنیش تازەستم بۆ تۆ گرنگە کە سمێڵ و قژی خۆت ڕەش دەێنە ئەوە شتێکی دەرونیە شتێکی دەرونیە ئینسان لەم قۆناغی تەمەە کۆمەڵیشت دەدەست ئا جا لێ بۆ ئەوی تعویزی بکاتەوە پەنابباتە بەر کۆمەڵی شتی تەزویر ئێستا ئێستا تەمەەکان چۆنە هەموو هەرەمرین وەنیە بەڵام تا ئەو کۆتایی بە ژیانمان دێ هەر هەوڵە دەین بۆ ژیان وەنیە خۆشی ژیان جوانی ژیان لێرەیە زیاتر هەر تەبیعەتی ئینسان هەنێشت هەیە خارجی ئیرادی خۆتە لە دەرون تا دروست بووە پێت خۆشەکەەوە
دەرکەوی پێت خۆشە کەواڕێک و پێک دەرکەوی پێت خۆشە خەڵ بێزی لێت نەکاتەوە ئەنی شخصەتێکت هەبێت ناو خەڵکە ئەنی ئەمانە شتێکی دەروونین بۆ خودی ئینسان ڕێز و حورمەت ئینسان سیرکە کە تەمەن بەرزە بێتەوە ئەزموونیش لێگەڵا بەرزە بێتەوە اینجا جوانی تاڵی قژەکانی تۆ تەعبیر لە چییەکە کە ئەلو ڕەنگی ناکەین وایتر تەمەنە و تر ئینسان خۆ هەمووی وەکو یەک نابێ ئینسان کە کەوتە تەمەنەوەت ئەو هینەی خۆی جوانترێکە بۆیە هەمووی نەخۆشیە هەمووی ئەوەیە من بە کچەکانیش بەڵێم ناڵم بیکەن کچەکانم مۆزە فوشتیشن ئەڵم نیکەن با قشتان نەسووتێ قژی خۆتان جوانە نەرموشلێتە خوارێ و ئەو کەسانی کە زیاتر قژیان سپی بووە بە تەمەنەکانن بوو نەپیاوی گەورە بینی لە ناو بازارە سمێڵی ڕەش کردێتەوە قژی ڕەش ناکاتەوە ئەڵێ من گەنجتر دەرەکەم پێ دوایە گەنجتر دەرەکە ناوەڵڵە خۆ ئەڵێ مزگەوت ئەڕوخێ مەعلاجێ مێنێ ئێستا نەگەر بە گەنجی جوان بێ بە پیریش هەر جوانە